روجنامەیەکی ئیسرائیلی هێرش دەکاتە سەر سەرۆکوەزیران و دەڵێت چیتر لە بەرژەوندی وڵات کار ناکات. چیتر بنیامین نەتانیاهو گونجاو نیە بۆ فەرمانڕەوایی ئیسرائیل وێنە بێت لە پۆستەکەی بەردەوام بێت و تا زووتر دەربکرێت. درەنگە بەم سەرەتایە ڕۆژنامەی هەرتزی ئیسرائیلی راپۆرتێکی نوێی بڵاو کردەوە کە تێیدا داوە دەکات سەرۆکوەزیرانی ئیسرائیل لە پۆستەکەی دوور بکەوێتەوە و دەڵێت بەدڵنیاییەوە چیتر توانای سەرکردایەتی نەماوە. هەرتز دەڵێت لە دوای هێرشەکەی ڕۆژی شەممەی ڕابردوو سەرباری ئەوەی میکێشێکی زۆری بۆ کرابوو، بەڵام نەتانیاهو نەیتوانی شۆکی سەر ڕوخساری بشارێتەوە. باز لەوەش دەکات کە بەردەوامی نەتانیاهو لە سەرکردایەتی حکوومەت و سوپاتا لە بەرژەوندی ئیسرائیل نییە، بەڵکو تەنها لە سوودی بەرژەوندی کەسی خۆیەتی. لەوە کارەکاندا ڕۆژنامەکە ئاماژە بەوە دەکات کە نەتانیاهو تەنها بەوە نەوەستا کە کۆمەڵی ئیسرائیلی پەرتەواز بکات و سپاش لاواز بکات، بەڵکو لە بەرامبەردا هۆکار بوو بۆەوەی حەماس بەرەی بەرنگاربوونەوەی بەهێز بکات، ئەویش لە ڕێگەی دەستکەوتنی بودجەیەک بۆ بێزکردنی پێگەکەی. ئەو ڕۆژنامە ئیسرائیلی ڕایگەیاندووە کە سەرۆکوەزیرانەکەیان بەرپرسی یەکەمە لە کوشتارگەی ئیسرائیلەکان ئێستا ژەڕەشەی یەکەمە بۆ سەردەوڵەتی ئیسرائیل و هاوڵاتیەکانی. تەنها نەتانیاهو نەکەوتووەتە بەرهێرشی ڕۆژنامەکە، بەڵکو ئەو ئۆپۆزیسیۆنانەی چوونەتە پاڵ حکوومەتەکەی نەتانیاهو بامان شێوە تۆمەتبارن وەک وەزیری بەرگری ئیسرائیل. هەروەها دەڵێت لەگەڵ دەستپێکی جەنگدا لە ڕۆژی شەممە نەتانیاهو هەوڵی دا خۆی ڕزگار بکات، ئەویش بە تۆمەتبارکردنی سوپا و دەستگای هەواڵگری و دەستگای ئاسایشی نیشتیمانی کاوان کەمتەر خم بوون. لە کاتێکیشدا کامۆ ئەو لایەنانە دژی هەمواری یاسای دەسەڵاتی دادوەری بوون کە نەتانیاهو دەیەوێت لە ڕێگەیەوە دەسەڵاتی دادگاکان کەم بکاتەوە. ماوەی چەند مانگێکە ڕوخساری بنیامین نەتانیاهو یەکێک نییە لە ڕوخسارە دڵخوازەکانی ئیسرائیلەکان، بەڵکو چەند جارێک لە دژی خۆپیشاندان کراوە. بەڵام هەڵگیرسانی جەنگی غەزە دەرفەتێکی پێداوە بۆ ئەوەی لە دەسەڵاتدا بمێنێتەوە، کە ئێستا ئەویش تا توانای خۆی بەکاردێنێت بۆ ئەوەی لە سوودی خۆی بشکێتەوە. جەنگی غەزە ماوەی دەڕۆژ زیاترە سەری هەڵداوە کە تێیدا کەرتی غەزە بە تەواوی وێران بووە. هەتا وەزیری بەرگری ئیسرائیل دەڵێت چیتر نەخشەکانمان سوودیان نەماوە بەهۆی وێرانکاریەکان، ئەمە بەدەر لە قوربانیەکان کە تا ئێستا هەزاران کەس کوژراون و بریندار بوون.